من ئەچم بۆ دەنگدان دەنگیش هەیەم بەس ئەبێ ئەو دەنگە بزانی بە کی ئەدەی و چۆن ئەو دەنگە ئەدەی ڕۆ ئەو ڕۆژێک یە تۆ لەو دەنگە بەرپرسی دەبێ بزانی دەنگەکە بە کێ ئەی. ئەوەی نەچێ بۆ دەنگدان زەرەر لە خۆی ئەیات من وەکو خۆم هیچ معاشێکم نییە هی هیچ حیزبێکیش ئەچم بۆ دەنگدانیش دەنگیش هەیە. زەمان کە وەعدێکی زۆریان ناوە بە خەڵک و هیچیشیان بۆ خەڵک نەکردووە جا ئیساش ئەوە کە کەوتووەتەوە سەری خەڵک خۆی کابرا ئەوەی کە وەعدی پێدراوە هەر لە منیش و لە تۆ و لە ئەوی تریشۆ خۆی بەیانی کە چووە پرۆسەی دەنگدانەوە و کاتە خۆی بۆ خۆی ئازادە دەنگ بە هەر کەسێکی تر بە. جێبەجێ کرێ بەس لە سا 20 لە سا هەشتای جێبەجێ ناکرێ. دەنگدان ڕاستە بۆ زۆر خەڵکێک هیچ ناگۆڕێت بەڵام بۆ زۆر خەڵکێکی شتە گۆڕێت ئیسا بۆ نمونە زۆر خەڵک هەیە ئێمە کابرا لە حیزبایە لە کۆمیتایە لە مەڵبەندایە ماڵ هەیە چوار معاشخۆری تایە خۆی بۆ خۆی بۆ ئەوە ئیسیفادەی هەیە کابرا معاشی هەیە من نە معاشم هەیە لە خانی کرایشم ماڵ و مناڵیشم هەیە بۆ من ئیسیفادەی نییە ئەگەرەکو هەر شتێک خۆیان ئارۆزیان لێبێ ئەکرێت ئەگەر ئارۆزیشیان لێبێ ناکرێت. ئەچم بۆ سەر سنوقی دەنگدان خۆم و ماڵ و مناڵم ئەڕۆین و دەنگ ئەدەین بە دڵخوازی خۆمان بە هەقی خۆمان و بە خۆمان کێمان بە دڵ بێ دەنگی پێ دەین والله تا زۆر متمانەم هەیە کە بیگۆڕن متمانەم هەیە کەس بگۆڕیە متمانەم هەیە کە خەڵک بڕوا هەرکە دانیشێت لە ماڵۆ ماناوەتە دەنگ بە دەنگە سێنێ بۆ زوڵم هەرکەسێ لە ماڵ و دانیشێت دەنگ بۆ زوڵمە سێنێ بە ڕاستیەکەی واللهی ئەگەر پیاوی شەجیع و ئازا و زرنگ بڕوا چارەسەرە بێ بەڵام ئەگەر داماوەکان بڕۆن گوێ بگرن بۆ مەسول و بۆ حیزبەکانیان نەوەڵا چارەسەر نابێ. بێگومان هەر یەکێک دەنگدان پڕۆسەیەکی گرنگە لە هەر وڵاتێکا لە هەر دام و دەزگایەکی حکوومەتا لە هەچ وڵاتێک لەم جیهانا بیگری دەنگدان پڕۆسەیەکی گرنگە و کە پێویستە هەر کەسێک ئەنجامی دا و بیگەیەنە بەڵام بەداخەوە ئەم ڕۆژهەڵاتی ناوەڕاست و بەتایبەتیش ئەم وڵاتانەی ئێمە ئێراق و کوردستان ئەوانە کۆمەڵێک دەنگدان و پڕۆسەی تیاگرە کەس بڕوای بە دەنگدان نەماوە کەسی سیقەی بە دەنگدان نەماوە ینی بە بڕوای منیش وای لێ هاتووە ئەگەر نەچی بۆ دەنگدان ئەوە بێگومان دەنگەکەت بۆ ئەدەن بەڵام باشتر وایە لە داواکارم لە هەچ کەسێک لە هەچ چین و توێژێکی تایبەت بچێت دەنگ بدات ئەگەر دەنگیش نەدا ناعیلاج بچێت دەنگەکەی بسووتێنێ زۆر زۆر لەو باشترە کە نەچیت. ئەگەر بڕوا پێ نەبێ بۆچی دانراوە بەڵام ئەم حیزبانە کۆمەڵێک سەران هەن وایان لێ کردووە کە تۆ بڕوات بە دەنگدان نەمێنێ بە هیچ جۆرێک یەعنی وایان لێ کردووە کە تۆ بڕوات بە هیچ نەمێنێت ئیلا بە زەبری پارە وە واشیان کردووە لەو خەڵکە نەچێت دەنگ بدات ئەبێت تێبگەین لەوە ئەبێ خۆمان واقعێک بۆ خۆمان دروست بکەین کە ئەم دەموچاوانە لابن ئەم دەموچاوانە چۆن لە ئاچێت ئەبێ هەتاوەکونێ ئێمە خۆمان بە زەبری پارە خۆمان نەفرۆشین گەنجەکانمان هەڵبسێک چین و توێژێک وا کاریگەرێکی وا دروست بکەین کەسانێکی کاریزما وا دروست ببێ لە ژیانە بتوانین دەنگ بدەین و بیخێنە سەر دەسەڵات ئەگەر دەسەڵاتی سیاسی بەم لەم وڵاتە نەخێر بەڵام لە هەموو وڵاتێکا گۆڕێت لەم وڵاتە تەنها پێم وایە بە چەک هاتووە بە چەکیش بڕوات. ئەوە هۆکارەکەیتی لەم وڵاتە تەنها بە چەک ئەتوانیت بڕۆیت. ئەچم بەڵام ئەیسوتێنم. بەڵێ بەڵێ بە هیچ شێوازێ سیقەم بە هیچ کەسێکیان نییە بە هیچ حیزبێک وەکو خۆم قەت بڕوا ناکەم کەسێک هەڵبژێرم لە ژیانما کە بتوانم پەنجەمی بۆم وەرگم بە هیچ شێواز. کاندیدەکان ئەڵێن لە بەغا بەیەکەوە بەهێزین. ئەسڵی نییە ئەسڵی نییە تەنها بۆ هەڵخەڵەتاندنی خەڵکە بە هیچ شێوازی ئەسڵ و ئەساسی نییە مەگەر یەکێک لەگەڵ ڕێزما ئەقلی کامڵ نەبێت بتوانێت سیقە بۆ قسە مناڵانەکە هیچ ئەسڵێکی نییە من وەکو خۆم قەت بڕوا بەوانە ناکەم هیچ داواکاریەکم نییە بەڵام ئەگەر بتوانن دەنگەکەیان بسووتێنن بۆ خۆیان باشترە بۆ ئەوەی کە فێڵ و فڕ و شتی تیانەکەن کورسیەکان بەرزکەنەوە بڵێ ئەوە ئەو نەدەنگ درا.